ئەی شەونیم شەو بەراتم بێ ئاغانیم دێهاتم بێ سەحنیم قەناتم بێ ڕانیەنیم غاباتم بێ سەیراگای هەورامانیم تاکە بڕ و ساباتم بێ مەلانیم سەکاتم بێ کورنیم دێم و کوڕاتم بێ فەیسبوک نیم ساتم بێ هەولێر نیم کەڵاتم بێ کاتژمێر نیم کاتم بێ خۆنوێژ نیم ڕکاتم بێ یاری شەترەنجیش نیم هەتا کیش و ماتم بێ بارانی بەلافاونیم هەتا تەلەفاتم بێ شانامەنیم هەتاکو ڕستە و ژومەلاتم بێ ڕەوەند و خێڵاتی نیم ئامەڕ و ماڵاتم بێ عێراق نیم تاگە و هەری وەک دژنە و فڕاتم بێ ئاسایشی هەولێر نیم دەستگا و حەرەکاتم بێ دۆمی نەشتیم بە یاس و جووت شەش و قەپاتم بێ بی ئێم نیم وادواتم بێ حدود نیم نوقاتم بێ خۆماستی سیمای باگنیم سەد موەسەفاتم بێ نەقڵ زانیم هەتاکو هەند و بەسەرهاتم بێ زێدی هیچ کەسم ناوێ